الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللە الا بذکر اللە تطمئن القلوب. الحمد لله رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبینا محمد وعلی آله وصحبه اجمعین خوشک و برا بەڕێزەکانم بینەرە خۆشەویستەکان لە خزمەتتانا لە زنجیرە بەرنامەی کەناری ئارامی لە بابەتێکی تازە بە خزمەتتان شا دەبینەوە کە ئەویش بریتییە لە تامەزرۆبوون بۆ بانگەوازی بۆ لای پەروەردگار. بانگەوازکردن، الدعوە الی اللە، چەند گەورەیە، چەند شکۆمەندە. ئینسانی باوەڕدار بە ڕاستی بەوەوە واز ناهێنێ کە تەنیا خۆی چاک بێ، ئەبێ هەوڵ با خەڵکیش چاک بکا. الصالح والمصلح، کەسێکی چاک و کەسێکی چاکەکار، خەڵک چاک ئەکا، دەعوە ئەکا، بانگەواز ئەکا بۆ لای خوا. کێ لەوە چاکترە؟ ئەو کاتانەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر چاکەکانی بۆ خۆی بوو، بۆ خۆی عیبادەتی ئەکرد، پێیان وو الصادق الامین، بەڕاستی ڕاستگۆ بوو، بەڕاستی محمد ئەیان و پیاوێکی ڕاستگۆیە صلی اللە علیە وسلم و ئەمینە، دەستپاکە، ئەمانەتەکانیان لای ئەو دانا، ئەمانەت پاراستن ئەوەندە گەورە بووە، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئاوا ئەو سیفەتە جوانانەی هەبووە، کەس دژی نەبوو. ئەی کە بوو بە موسلیح، بوو بە چاکەکار، بوو بەوەی کە دەعوە و بانگەواز بکا، زۆرێ لە خەڵک بوون بە دوژمنی، وتیان، اجعل الالهە الها واحدە، دێت هەموو خواکان ئەکا بە یەک دانە، ان هذا لشیء عجاب، چۆن شتی وا بێ و عەجایبە بەڕاستی جێی سەرسوڕمانە. بۆیە بانگەوازی کردن بۆ لای خوا زۆر گەورەیە، زۆر موهیمە. ومن احسن ممن دعا الی اللە وعمل صالحا، کێ لەوە چاکترە کە دەعوە بۆ لای پەروەردگاری بکا، خەڵک بانگ بکا بۆ لای ڕێگای خوای گەورە و باڵادەست. رسلا مبشرین و منذرین، خۆی بشوبهێنێ بە پێغەمبەران، لەبەرئەوەی پێغەمبەران هاتوون مبشر بوون، مژدەدەر بوون، و منذر بوون، ئاگادارکەرەوە بوون، لئلا یکون للناس علی اللە حجە بعد الرسل، تا خەڵک ئیتر هیچ حوججە و بەڵگەیەکی نەمێنێ لە دوای پێغەمبەرایەتی. کە پێغەمبەران ڕەوانە کراون هیچ حوججە و بەڵگەیەکی نەمێنێ یا ایها الرسول یا ایها النبی انا ارسلناک شاهدا ومبشرا ونذیرا وداعیا الی اللە باذنه وسراجا منیرا خوای گەورە پێغەمبەری ناردووە صلی اللە علیه وسلم شاهیدە بەسەرمانەوە مژدەمانەیاتێ ئاگادارمانەکاتەوە وداعیا الی اللە بانگەوازەکا بۆ لای خوای گەورە معلمی خێرە وەکو خۆی ئەفەرموێ بعثت عالما ومتعلما معلمە پێغەمبەر صلی اللە علیە وسلم عالمە فێرمانەکا خوای گەورە فێری کردووە ئەویش ئێمە فێرەکا بۆیە فەرموێ وداعیا الی اللە باذنه ئەی محمد تۆ بانگەوازکاری بۆ لای خوا بە ئیزنی خوا وسراجا منیرا وە تۆ چرایەکی درەوشاوەی بەڕاستی چرایەکی ئەدرەوشێیتەوە سبحان اللە چەند گەورەیە ئینسان بانگەواز بکا بۆ دینی خوا لان یهدی اللە بک رجلا واحدا خیر لک من حمر النعم پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم ئەگەر یەکێک لەسەر دەستی تۆ خوای گەورە هیدایەتی با بەڕاستی باشترە بۆ تۆ لە هەموو وشتری سوری عەرەب ئەوەندە گەورەیە بۆیە خوای گەورە و باڵادەست لە قورئان وەسف و سەنای ئەو کەسانە ئەکا کە دەعوە بۆ دینی خوا ئەکەن بە نەوعێک کە وەکو باسمان کرد ئایەتەکە ومن احسن قولا ممن دعا الی اللە کێ لەوە چاکترە کە دەعوە بۆ لای خوای گەورەو باڵا دەست بکا وعمل صالحا وە کردەوەی چاک بکا وقال اننی من المسلمین وە بڵێ من لە موسڵمانەکانم. چەند گەورەیە بەڕاستی تۆ تامەزرۆیت بۆ دەعوە بۆ بانگەواز ئەوە بخەیتە بەرچاوی خۆت کە پێغەمبەر فەرمێ صلی اللە علیە وسلم من دعا الی هدی کان له من الاجر مثل اجور من تبعه لا ينقص ذلک من اجورهم شیئا هەر کەسێ دوعا خەڵک بانگ بکا بۆ هیدایەت بۆ ڕێگەی ڕاست چەند کەس وەڵامی باتەوە. بە گوێی بکا هەموو ئەجری ئەوانیشی بۆ نوسێ بەبێ مە لە ئەجری ئەوان کۆکاتەوە کەم کاتەوە سبحان اللە یانی تۆ قسەیەکی خێر بۆ چەند نەفەرێک ئەکەی ئەو چەند نەفەرە دێن لەو قسە خێرەی تۆ ئەوەی کە تۆ باست کردوە بە قسە دەکەن و کاری پێ ئەکەن مەدە الحیات هەتا لە ژیانان هەموو ئەوەی کە ئەو کاری پێ ئەکا هەمووی چاکانی بۆ تۆش ئەنوسرێ یەتە ناو نامەی ئەعمالی تۆ بەبێ مە لە لە ئەجر و پاداشتی ئەوان کەم کەیتەوە کێ ئەمەی دەسەکەوێ بەڕاستی زۆر گەورەیە بۆیە تامەزرۆمون تامەزرۆبوونمان بۆ تامەزرۆیی بۆ دەعوە و بانگەوازی بۆ لای خوای گەورە و باڵادەست بۆ ڕێی هیدایەت ئەبێ شەرت و شروتی خۆی هەبێ ئەبێ ئادابەکانی خۆی هەبێ ئەبێ تامەزرۆ بی کە بەردەوام تۆ کەسێکی موسلیح بی چونکە موسلیح بی خوا عەزابت نایە بانگەواز بکەی بۆ دینی خوا خوای گەورە عەزابت نایە وما کان ربک لیهلک القری بظلم واهلها مصلحون خوای گەورە فەرموێ خوای گەورە قەت سزای قەومێک نایە سزای قەومێک نایە واهلها مصلحون نافەرمێ صالحون ئەگەر ئەهلەکەی چاک بن نا ئەگەر ئەهلەکەی مصلح بن واتە چاک خەڵک چاک بکەن یەکتری چاک بکەن قسەی خێر بۆ یەکتری بکەن یەکتری لە زوڵم و لە شەڕ بێننە دەرەوە قەت خوای گەورە عەزابی ئەو کۆمەڵە خەڵکە نایە بۆیە ئامۆژگاری بۆ ئەو کەسانی کە دەعوە ئەکەن بۆ ڕێی پەروەردگاریان چییە ئەوەیە کە بەڕاستی یەکەم شت ئیخلاسیان هەبێ قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرة انا ومن اتبعنی خوای گەورە پێغەمبەر صلی اللە علیە وسلم فێرەکا فەرمی ئەی محمد بفەرموو هذه سبیلی ئەمە ڕێیەکەی منە ادعو الی اللە بەس بۆ لای خوا بانگەکەم ئیخلاص تەنیا بۆ خوا دڵسۆزانە بۆ خوا نەک بۆ کەسێکی تر علی بصیرە لەسەر عیلم دووهەمین عیلمی شەرعی علی بصیرە یەعنی علی علم قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرە، ئەی محمد بفەرموو لە دوای ئەوەی کە تۆ موخلیصی، بە دڵسۆزانە تەنیا دەعوە و بانگەواز بۆ خوا ئەکەی، علی بصیرە، بڵێ من لەسەر بەصیرەت ئێوە دەعوە ئەکەم، ئێوە بانگ ئەکەم، بەصیرەت یەعنی عیلم و زانست و زانیاری، نەک بە نەزانی، وە دوعا بکە بڵێ قل رب زدنی علما، بڵێ رب زدنی علما، خوای گەورە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی بفەرموو بڵێ پەروەردگار عیلمم زیاکە، با ئەمیش بڵێ زدنی علما ربی زدنی علما خوایە عیلمم زیا بکە خوایە عیلمم زیا بکە چونکە بە عیلم دەعوە ئەکرێ وە هەروەها اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين ئەم دوو ئایەتە پیرۆزەمانەی لە قورئان مفسرین فەرموون هەر کەسێ ئەم دوو مەرجە هەبێ لە دەعوە کردنیا کەسێکە ئەبێ قبوڵی دەعوەکەی بکرێ بەڕاستی وە دەعوەکەی بانگەوازەکەی قبوڵە یەکەم، اتبعوا، خوای گەورە فەرمی شوێن ئەو کەسە بکەون، من لا یسئلکم اجرا، چونکە باسی داوای پارەتان لێ ناکا، سەیرەکەی لەبەر خوا شەو و ڕۆژی گرتووەتە بەر، شەو و ڕۆژی ناوەتە سەر یەک، زۆر ماندووە، زۆر ناڕەحەتە، بەڵام داوای پارەش ناکا. خەڵک بانگ کا بۆ دینی خوا. مەبەستی ئەوەیە کە خەڵک بێنە سەر دینی خوا، شارەزا بن لە دینی خوا، بەڵام یەک دیناریشیان لێ وەرناگرێ. وە هەروەها وهم مهتدون هیدایەتیشی وەرگرتووە لەسەر ڕێبازی ئەهلی سوننەیە ئەوەی کە بە خەڵک ئەڵێ خۆی جێبەجێیەکا سبحان اللە چەند گەورەیە یانی هەر کەسێ ئەو دوو مەرجەی تیابێ بەڕاستی دەعوەکەی دەعوەیەکی قبوڵە وە دەعوەکەی دەعوەیەکی موبارەکە وە دەعوەکەی وایە کە بە ئیزنی خوای گەورە و باڵادەست خوای گەورە موەفەقیەکا بۆیە ئەبێ چی بکەین ئیخلاسمان ئەبێ وە هەروەها عیلممان هەبێ وە هەروەها ڕێگەی هیدایەت بگرینە بەر و بە هیچ شێوەیەک داوای پارە و سەروەت و سامان لە کەس نەکەین. خاڵێکی تر ئەوەیە کە ئینسان تامەزرۆ بێ بۆ بانگەواز کردن بۆ لای ڕێبازی خوای گەورە و باڵادەست بۆ ڕێگای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەیە سەبر بگرێ بەڕاستی وتمان پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو کاتەی کە صالح بوو پیاو چاک بوو هێشتا نەبوو بە پێغەمبەر کەس گلەیی لێ نەئەکرد هەمووی لەگەڵی بوو خۆشیەویست بەس کە بوو بە پێغەمبەر ئینجا زۆرینەی خەڵک بوون بە دوژمنی ئەبێ سەبر گری پێغەمبەر صلی اللە علیە وسلم سەبری گرت خوای گەورە فەرمی والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر الا الذین آمنوا ئەمە ئیخلاصەکەیە ئەمە بریتیە لە ئیمانەکە، وعملوا الصالحات کردەوەی چاک بکە، وتواصوا بالحق دەعوە بکە، وتواصوا بالصبر وهەروەها سەبریشی لەسەر گری، ئەبێ سەبری لەسەر گری. فاصبر. کما صبر اولو العزم من الرسل خوای گەورە ئەفەرموێ تۆ سەبر گرە وەکو چۆن خوای گەورە و باڵادەست سەبری یا بە اولو العزمەکان پێغەمبەرانی پێش تۆ ناڕەحەت بوون وەکو ئەوان سەبریان گرت تۆش سەبر بگرە ئەی محمد چونکە سەبر گرتن زۆر گەورەیە یەعنی پێغەمبەر ئەفەرموێ صلی اللە علیە وسلم المؤمن الذی یخالط الناس ویصبر علی اذاهم افضل من المؤمن الذی لا یخالطهم ولا یصبر علی اذاهم ئەو موسڵمانەی کە ئەچێتە ناو خەڵک و سەبر ئەگرێ لەسەر ناڕەحەتیەکانیان باشترە لەو موسڵمانەی کە ناتوانێ بچێتە ناو خەڵک و ناتوانێ سەبر گرێ لەسەر ناڕەحەتەکانیان. خاڵێکی تر ئەوەیە کە ئەم دەعوەیە دەعوەیەکی دەعوەی ئیسلام دەعوەیەکی عالەمیە بەڕاستی ئەوێ بڵاو بێتەوە ئەیە بگا بە هەموو خەڵک چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ هەموو خەڵک هاتووە نەگەر بۆ کورد نەگەر بۆ عەرەب نەگەر بۆ ئینگلیز نەگەر بۆ فارس بۆ هەموو خەڵکێ انا ارسلناک وما ارسلناک الا کافە للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون ئەی محمد ئێمە تۆمان ناردووە بە گشتی بۆ هەموو خەڵکی بە بێ جیاوازی بۆ عەرەب و غەیری عەرەب الا کافە للناس مژدەیانەی تێ بە کاری باشە ئەکەن و ئاگاداریان کەی لەوەی کە نەوەک بکەونە ناو خراپەوە بەڵام بە داخەوە خەڵکی زۆر نایزانن و هەروەها خوای گەورە ئەمری کردووە ولتکن منکم امة یدعون الی الخیر ویامرون بالمعروف وینهون عن المنکر ئیلا ئەبێ لەناو ئوممەتی ئیسلامیە کۆمەڵە خەڵکێکە بن کە یامرون بالمعروف وینهون عن المنکر ئەمر بە چاکە بکەن و نەهیش لە خراپە بکەن. واولئک هم المفلحون ئەوانە کەسانی سەرکەوتوون ئەوانە خەڵکانێکن بەڕاستی خوای گەورە بە سەرکەوتوو لە قەڵەمیانەیە بۆیە هەموومان بەڕاستی واجبە لەسەرمان وەکو پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم بلغوا عنی ولو آیە ئایەتێکیش زانی بڕۆ بیگەیەنە ئەمر بە نوێژ بکە بە ماڵ و مناڵەکەت وامر اهلک بالصلاة واصطبر علیها ئەمر بە ماڵ و مناڵەکەی خۆت کە بە نوێژ وە سەبری زۆری لەسەر بگرە جارێ دوان سیان دە سەد پێیان بڵێ تۆ ناتوانی مەسەل لە دەرەوە دەعوە کەی وەرە دەعوەی ماڵ و مناڵەکەی خۆت کە ئەچی بۆ مزگەوتێ قسەیەکی خێرە بیستی وەرەوە بە خێزان و ماڵ مناڵەکەتی بڵێ ئەچی بۆ جومعە وەرەوە بۆ خێزان و ماڵ و مناڵەکەتی بڵێ بە خزم و کەسوکارەکانیت خۆتی بڵێ وانذر عشیرتک الاقربین خوای گەورە و باڵا دەست دەفەرمێ تۆ کەسە نزیکەکانی خۆت تیرە و قەبیلەکەی خۆت خزمەکانی خۆت ئەوانە بانگ بکە بۆ لای خوای گەورە و باڵا دەست لە پێشە زۆر ئەجرێکی گەورەی تیایە پاداشتێکی زۆر زۆرە چڕی بۆ خۆت بەڕاستی بۆیە تامەزرۆیی بۆ دەعوە بوون بۆ دەعوە کردن و بانگەوازی کردن بۆ لای پەروەردگار بەڕاستی بەڕاستی خێر و گەورەیەکی زۆر زۆری تیایە سەدەقەیەکی نەبڕاوەیە سەدەقەیەکی جاریە ئینسان پەیامێکی ناردووە ئینسان عیلمێکی بڵاو کردووەتەوە ئینسان کتێبێکی نووسیوە ئینسان دەرسێکی فێری خەڵکێ گرتووە بەردەوام دوای مردنی ئەو کەسە کار بەم ڕێنمونی ئێمە کا خوای گەورە خێری بۆ نوسرێ وە خێریش بۆ ئەمنوسێ بەبێ ئەمە لە هی ئەو کەم کاتەوە هەتا کۆتایی بۆیە ئیشاڵا بتوانین هەمیشە تامەزرۆی دەعوە بین بانگەواز بین نەڵێین کەس ناچێتە قەبری کەسەوە نەڵێین حەقمان بەسەر کەسەوە نیە نەڵێین خەڵک موشکیلەی خۆیانە نا ئەوە قسەی موسوڵمان نیە بەڕاستی موشکیلەی خەڵک موشکیلەی ئێمەیە موشکیلەی باوەڕداران موشکیلەی ئێمەیە ئێمە هەموومان یەک جەستین مثل المؤمنین فی توادهم ومثل المؤمنین فی توادهم وتراحمهم وتعاطفهم کمثل الجسد نمونەی موسڵمانان لە خۆشەویستیانا بۆ یەک لە هاوسۆزیانا لە نزیکیانا لە یەک وەکو یەک جەستە وان وەکو یەک جەستە وان اذا اشتکا منه عضو یەک ئەندامی بێشێ تداعی له سائر الجسد بالسهر والحمى هەموو ئەندامەکانی تر بەڕاستی ئەکەونە تاو ئەکەونە شەونخونی خەویان لێ ناکەوێ ئێمەش موشکیلەی موسڵمانان موشکیلەی ئێمەیە موسڵمانێ بکەوێتە گوناحەوە ئێمە تاوانبارین بۆچی دەعوەی ناکەین بۆ بانگەوازی ناکەین بۆ لەو زوڵمە نایەنینە دەرەوە بۆ ڕێنمونی ناکەین هەتا کۆتایی تامەزرۆ بوون بۆ بانگەواز کردن بۆ لای خوای گەورە و باڵا دەست ئەو ئەجر و پاداشتەی هەیە خوای گەورە دەعوە و بانگەوازمان لێ قبوڵ کا ئیخلاسمان پێ ببەخشێ عیلم و زانست و زانیاری سەبرمان پێ ببەخشێ دەعوەکەمان قبوڵ کا وا نەکەین لەبەر پارە دەعوەی خەڵک بکەین بۆ دینی خوا خۆمان لەسەر هیدایەت بین ان شاء اللە چی چاکە ئەوەمان بۆ بکا ئەو ئەجر و پاداشتەی کە باس کراوە خوای گەورە و باڵا دەست ئێمەی لێ مەحروم نەکا آمین آمین یا رب العالمین سبحانک اللهم وبحمدک اشهد ان لا اله الا انت استغفرک واتوب الیک خوای گەورە هەموو لایەکمان موفق کا بۆ کاری چاکە و بۆ کاری باش. الذین.